هەبەتە لەم چەند دەقەیە حەزەکەم باسی ئەو پرۆژە ئەو پرۆژە شانۆیە بکەم کە لە مانگی لەیەکی چوارەوە هەتاوەکو دەی حوتی ئەم ساڵ لەگەڵ کۆمەڵی خانمانی شانۆکاری کورد لە ڕێگەی ئۆنلاینەوە سەرقاڵی بووین و خۆشبەختانە کۆمەڵێک نەکو کۆمەڵێ بەڵکو 11 پێفۆمانسی ڤیدیۆیی بە ئەنجام گەیێنرا. هەڵبەتە ئەم پرۆژەی ڤیدیۆیانە بەشێک بوو لە وەکشۆپی دەنگم یادوەری مە وەکوتم لە ڕێگەی ئۆنلاینەوە کە لە چوارچێوەی دووەم دیداری شانۆکاری خانمانی کوردا بەڕێوە چوو. زۆر خۆشحاڵ بووم کەوە بتوانین هەموو ئەو سنوورانە ببڕین بەهۆی دووری لە یەکتریمانەوە لە ناو لە دەرەوەی وڵات ئەم خانمانە بێگن و بتوانن تواناکان و خەیاڵ و فکری خۆیان بخەنە سەر شانۆ و یاخود لەم حاڵەتی منە بیکەنە ڤیدیۆ و پێشکەشی بینەرانی بکەن. ئەم چەند ڤیدیۆی کە ئێستا بەردەست و یاخود بەرچاوی بینەری نێونەتەوەی کەوتووە لە هەموو جیهاندا بڵاوی ئەکەینەوە 11 ڤیدیۆن دەیان هی ئەو بەشدارانن کە لە وەکشۆپەکەی منە بەشدار بوون لە ڕێگەی ئۆنلاینەوە. ئامانجی من لە سەرەتاوە ئەوە نەبوو تەنها مەشقی دەنگیان پێ بکەم وەکو خۆتان نەزانن مەشقی دەنگی پێویستی بەوەیە کە تۆ وەکو جەستا وەکو دەنگ وەکو مرۆڤ لە پانتاییەکە ئامادە بی بێکەوە تاوەکو گوێ لە تۆنەکان بێ بۆی بەشداران گوێیان لە تۆنەکانی دەنگی من بێت و ئیشی لەسەر بکەین. بەڵام لە هەموو سەردەمێکە کە مرۆڤایەتی تووشی سنوورداریەکە بێت خەیاڵ و فکری هونەرمەندان پێویستە زۆر بەرفراوانتر بن کە هەوڵ بن ئەم سنوورداریانە با بڵێن تێپەڕێنن بگەڕن بە شوێن کۆمەڵێ ڕێگەی نوێیە بۆ دەربڕینی هونەری و خەیاڵی خۆیان. ئەوە بوو کە لەگەڵ بەڕێوەبەری دیداری ئەم دیدارەیە با بڵێن فرمێسک مستەفا کە کۆمەڵێ گفتو گۆمانەکە بەهۆی تەلەفۆنەوە باسی ئەوە ماگر کە چۆن ئەتوانین دیدارێک ئێمەش لە ڕێگەی ئۆنلاینەوە بەجێ بگەین و بتوانین کە دەرەنجامێکی باشی هەبێت. 11 ڤیدیۆمان ئامادە کردووە کە لە ڕێگەی یوتیوبەوە پەخشەکرێ لە کەناڵی دیداری خانمانی شانۆکار و هەروە لە کەناڵی لابۆری شانۆی لالش وەکو کەناڵی خۆم. هەموو ڤیدیۆکان گرنگەکەی لەوە بوو کە ئەو کەسە بەشدار بووە کە خۆی با بڵێن بەتەواوەتی پشت بەستێ بە تواناکانی خۆی ئیتر لە بواری با بڵێن گرتنی ڤیدیۆکان و یاخود وێنەکان و یاخود تۆمارکردنی دەنگەکە هەڵبژاردنی گۆرانیەک و یاخود میلۆدیەک و یاخود نووسینی تێکستێک و یاخود هەڵبژاردنی تێکستێکی تر لە لای من زۆر گرنگ بوو و هەروە بۆیە پێڵێم پێرفۆمانس چونکە لەم کارانەیە کەسێک نییە کە دەرهێنەر بێ کەسێک نییە کە نووسەری دەقێکی شانۆیی بێت و ئەم کەسانە ئەم بەشدارانە هەستن بە با بڵێن تەمسیلکردنی و یاخود ئەداکردنی فیگورێکی تر نەخێر هەموو کارەکان کاری خۆیانە کاری کۆتایی بۆ مەسەلەی با بڵێن مۆنتاژ و یاخود بڕین و یاخود ئەفێکتی بخەمە سەر دەنگەکانی چۆن بخەمە سەر ڕەنگەکان چاکتر بکەم باشتر بکەم ئەوان من خۆم کردم لە کۆتاییە. گرنگەکەشی لەوە کە حەزەکەم کە بینەر ئاگاداری ئەوە بێت کە ئەم ئیشانم پێرفۆمانسانە کە هیچی لە چوار دەقە با بڵێن تێناپەڕێت هەر هەمووی بە مۆبایل کراوە